بەڕێزان جاری وا هەیە من لەو چاوپێکەوتنە کە لەگەڵ ژمارەیەکی زۆر دایک و باوک و مناڵە کردمان مناڵێک تووشی با بڵێن حتا وای لێ هاتبوو زەعیف زەعیف بوو بوو نێ خوار خواردن ئەگو باوکم هەموو جارێ پێی وتم وەکو دایکە قەڵەوەکەتە لێ هەر شیرینیە خۆی هەر شیرینی بخۆ دایکی دیارە شیرینی خوارد بوو تۆزێ قەڵەو بوو مانای وایە لە لایەکەوە مناڵە چەکی لا دروست بوو باوکم دایکمی خۆش ناوێ وتم بە چی ئازانی وتی با هەرێ گو قەڵەوە ئەگەر خۆشی بیسا چۆن وای پێڵێ بە منیش ئەو تۆکو دایکە قەڵەوەکە و لێ بۆیە من نەمەوێرا هیچ شتێ بخۆم مانەوێ باوکم ئەگەر قەڵەو بووم ما منی خۆش ناویست بەڕێزان زۆر شت هەیە ئاگامانە بێ لێی بێ لەوانەیە تۆ بڵێی جا ئەوە چیە وشەیە وتومە تۆ ئەڵێ ئەو وشەیە تومە بەس نازانی چەند کاریگەری لەسەر دڵ و دەروونی مناڵەکە هەیە تخوا ئێوە کاچن بۆ میوانی بەڕێزان خاستەنەوە لە سایکۆلۆجیی ژن و پیاوە من زۆر جار باسم کردووە بە تایبەتی ئافرەتەکان زۆر هەستیارن بۆ قسانە پیاو ئەوەی گوێی پێ نایە نەوەڵا لەگەڵ هاوسەرەکانتان بچن بۆ ماڵە خزمێکتان دەگمەنە یانی زۆر حاڵەتی کەم هەیە ژنەکە بێتەوە و بۆڵە بۆڵێ نەکا بڵێ بریا نەچوینایە بەخوا هەستەکەم پێیان خۆش نەبوو ئێ باسە چۆن زانی پێیان خۆش نەبوو بۆ پێیان خۆش با بەخوا کە میوەکەی هێناوە مۆڕەیشی لێ کردین ئی وەڵی من هەستیەوەم نەکردو بەخوا با با هاکە چوین بە نەبرێ وتی بە خێر بێن وڵا جنێی پێ بای ناخۆشتر بوو نازانم چی ئیتر شتێ دۆزێتەوە ئەمە گەورەیە بەڕێزانەوە هەستیارە شتێک تەفسیرێکی هەڵەی بۆ کردو لەوانەی درا ئەو خەڵکە شەروانە بەڕزان دێ کەسێ خۆی تەبیعەتی وایە بە ناساوێک وتی چوین بۆ ماڵی خزمێکمان وتی ژنەکەی تر ئاوە تەبیعەتی وابوو وتی کاڵەکێکی هێنا پسێ قاپێک لەگە چەقۆیەکە وتی ها بخۆن خۆمان پاکمان کرد وتی مازانی تەبیعەتی وایە بەس ژنەکەی زۆری پێ ناخۆش بوو وتبی ئەو ئیهانە یانی چی کاڵە خۆمان پاکی کەن میوانین وتی قەی چێکە لە زۆر شوێن هەیە چی خۆو لە بوستانەکە لە باخەکە شتەکە لێیەکەیتەوە تۆ بۆ شتەکان هەستیارەکە ئینجا ئەمە ئێمەی گەورین هەندێک جارەها لێکدانەوە بۆ هەندێک شتەکەین و باری دەروونی خۆمان ئاڵۆزەکەین بۆیە ناو ناتۆرە یاخود بە بێ مەرجە بێ مناڵی خۆمان خۆش بێ تۆ ئێستامە مناڵتە نابێ بڵێ وڵا بێ زیرەک بووە بێ دەرچی یعنی تۆ بە شەرت خۆشت دەوێ مناڵەکەتە خاوەن پێداویستی تایبەتە مناڵەکەتە بە دە ساڵ پۆلێ تەواوەکە مناڵەکەتە هەرچیەکە ئەبێ قوبوڵە بێمە جەرگتە نابێ شەرتی بۆ دانێی نابێت مەرج بۆ مناڵ دابنرێت.